لە ڕاستییا بوونی سیستەمی کامێرە زۆر گرنگە وەکو سیستەمێکی هەموو دامودەزگایەکی پەروەردەیی هەر شوێنێکی تر هەر ناوەندێک پێویستە سیستەمی کامێرەی هەبێ و سەیر بکاتن و بۆ ئەگەری هەر ڕوودانێک هەر شتێک بێ بۆ لێدانەوە بۆ لایەنی ئەمنی ئەو شوێنە بۆ چێککردنی مەسەلەن بەڕێوبەر لەلایەن ستافەکەیەوە. بەڵام سەبارەت بە ئۆنلاین من وەکو خۆم هیچ لەگەڵ ئەوەیا نین و ڕەچاوی ناکەین لەبەرئەوە لایەنی ئەمنی بەڕاستی تەنها نازان وەزا لێرە ئاسایش کە ڕێگەی پێ ئەیا زۆر خاڵێکی بە نەرێنی ئەیبینم و بە من وەکو خودی خۆم وەکو بیری خۆم بە هەڵەی ئەبینم چونکە تۆ بوونی ئۆنلاین هەموو خانەوادەیەک هەموو ڕەفتارەکانی و هەموو جموجۆڵی هاتن و ڕۆیشتن و ڕەفتاری مناڵەکانی ناو کڵاسەکە ئەبینی خۆ تۆ ناتوانی سیستەمی کامێرەکە وا ڕەبت کەی تەنها بە یەک مناڵ ببینی تۆ هەموو مناڵەکان ئەبینی ئەمە لە لایەنی ئەمنیەوە زۆر بەڕاستی ترسناکە و لە هیچ وڵاتێکی ترا بوونی نییە بە دڵنیایی نابێ ڕێگەی پێ بدرێ ئەشێ بە ڕێگایەکی تر دایک و باوک دڵنیا بێتەوە بەڵام نەک بە ڕێگای ئۆنڵاینەوە چون زۆر جار کێشە کۆمەڵایەتیەکانیش لەوێوە ڕەنگە کەسێک کێشەیەکی کۆمەڵایەتی هەبێ ڕەنگە دایک و باوکێک لەیەک جیا بووبێتەوە ڕەنگە ماڵێک لەگەڵ ماڵێکی ترا ئاشنان ئەیناسن یا خزم و کەسن بزانێ هەموو جموجۆڵی ئەو مناڵە لە کوێوە دێ سەعات چەند یە سەعات چەند ئەڕواتەوە ئەمانە هەمووی بەڕاستی زۆر هەڵەیە من بە هەڵەی ئەبینم لایەکی تریش هەم مامۆستاش بەڕاستی سترێسێکی ئێجگار زۆری لەسەر ئەبێ کە دایکێک و باوکێک 24 سەعات یا ئەو 8 سەعاتە 9 سەعاتە لەو شوێنەیە چاودێرێک لەسەریە ئنجا شتێکی تر کە تەنها دایک و باوکەکە سەری ناکەن زۆر جار ئەڵێ بە پوریشی ئەیبینێ خاڵیشی پێی پیشانەیە ها یانی خەڵکەکە لە سادەیی و پاکی خۆیان بە پوری پیشانەیە بە خاڵی پیشانەیە و بە یەکێکی تری پیشانەیە بەردەوام جموجۆڵی ئەو مناڵە و ئەو کارمەندانە لەگەڵ ئەو مناڵە ئەبینن بەڕاستی بە کارێکی باشی نابینم. لە ڕاستیا سەرەتا لە خانەوادەوە دەستم پێ کردووە من چەند ساڵێکە مەسەلەن خانەوادەکان لێم داوایان کردووە هەموو جارێ ئەڵێم ئەگەر بە شوێنێک متمانەت نەبوو ئەتوانی تۆ شوێن زۆرە بیبەیتە شوێنێکی تر بەڵام کاتێ دایکێک دێ سەرەتا ئەڵێ ئێوە سیستەمی ئۆنلاینتان هەیە ئەڵێم نا وردە وردە بۆی شی ئەکەمەوە کە نەبوونی ئەم سیستەمە بۆ چییە و بوونیشی چەنێک کاریگەری نەرێنی لەسەر هەیە و لەگەڵ کاروباری کۆمەڵایەتی زیاتر سیستەمی ئۆنلاین ئێستا لەناو دایەنگەکانا هەیە لەگەڵ بەرپرسی کاروباری کۆمەڵایەتی قسەمان کردووە و ئێستا وەکو ڕێکخراوی شاهەنگ ئەمساڵەکە بەنیازین بۆ وەزارەت پێشکەشی کەین وەزارەتی کاروباری کۆمەڵایەتی ئەو یاداشتێکمان نووسیوە کە نەبوونی سیستەمی ئۆنلاین پێویستە فرمانی بۆ دەربچێ. چونکە کاریگەری ئێجگار ئەرێنی و کێشەشی و بینیویشمانە و تەنانەت دوو کەیس هەیە لە هەولێر لەسەر ئەو بابەتە. کەیسی کۆمەڵایەتی مەسەلەن دایک و باوکێک لێک جیابوونەتەوە بە حوکمی حاکم کە دایکەکە حەقی بەخێوکردنی مناڵەکەی وەرگرتووە بەڵام باوکەکە چونکە پێشتر کە تۆ ئەچیتە ئەو شوێنە سیستەمێکە خۆمان ئەزانین لەسەر موبایلەکە ئەکرێتەوە دایک و باوکەکە بۆی هەیە ئەو سیستەمە ئا دەکەن و ئیتر لە ڕێگەی application ێکەوە لەناو موبایلەکەی باوکەکە چاودێری ئەو مناڵەی کردووە هاتن و ڕۆیشتنی و مناڵەکەی بردووە دواجار پۆلیس بە دوایە ڕۆیشتووە و ئەمە بەڕاستی کاریگەری هەیە و لایەنی ئەمنیش ڕەنگە خۆمان ئەزانین ئێستا ئێمە لە ژێر هەڕەشەین ڕەنگە گروپێکی خراپ خوانەخواستە بێ مناڵێک بێ ببا بەکاری بێنێ بۆ شتێکی خراپ یا بۆ پارە یا بۆ بابەتە سیاسیەکان بێتن یا هەر بابەتێکی نەخوازراو بەو هیوایم کە وەزارەت گوێمان لێ بگرێ لەو یاداشتە و بتوانین ئەو بوونی ئۆنلاین ڕابگرین. لە ڕاستیا خۆشبەختانە خانەوادەکان ئێستا وشیارن تەنها پێویستی بەوەیە بۆیان ڕوون کەینەوە کە ئەمە بسە حاڵەتێکی خراپە، حاڵەتێکی ترسناکە لەسەر بوونی ئەمنی لایەنی ئەمنی مناڵەکە، ئیتر خانەوادەکە زۆر بە خۆشحاڵیەوە گوێ ئەگرێتن. تەنانەت خاڵێکی تر هەر حەزەکەم لێرەوە باسی کەم بوونی هەموو چالاکیەکان و activity یەکان لە فەیسبووکە دایکان و باوکان ئێجگار داوای ئەکەن و ئەمساڵە کە بۆ یەکەمین جار ناوەندی هەنی شێوازەکەی ئەگۆڕێ ئەوەیە کە ناکرێ فەیسی مناڵەکانی خەڵک بەکاربێنم بۆ ڕیکلام بەردەوام خانەوادە لەم ساڵە زۆر تووشی بەرکەوتن بووم لەگەڵ دایک و باوک ئێستا هەمووی مانگێکە ئێمە ئەم ناوەندە دەستمان پێکردوە دایکان زۆر تەلەفۆنمان بۆ ئەکەن بۆچی ئێوە activity یەکەتان بڵاو ناکەنەوە پێی ئەڵێم خاتوون گیان. تۆ ڕازی مەبە وەکو دایکێک لە من دەموچاوی مناڵەکەی تۆ بۆ ڕیکلام بەکار بێنم هەموو جموجۆڵی مناڵەکەی تۆ تەنانەت گەشەی مناڵەکەی تۆ مەسەلەن مناڵێکت زۆر گەشەیەکی جوانی کردووە یا خوانەخواستە توانایەکی کەمتری هەیە ناکرێ من هەموو activity یەکان بەکار بێنم بۆ ڕیکلامی خۆم ئەشێ بە شێوەیەکی تر ڕیکلام بکەم ڕێگا ئێجگار زۆرە بۆ ئەوەی ناوەندەکەی خۆم بناسێنم وردە وردە ئێستا من ستافی کارگێڕی زۆر موناقەشەی ئەوەکەن کە ئێمە گلەیەکی زۆرمان هاتۆتەوە سەر لەلایەن دایکانەوە کە ئێمە activity یەکانمان ئەم ساڵەکە بۆچی وەستاندووە بەڵام ئەمەوێت بە شێوەیەکی تر کار بکەم و خانەوادەکان تێبگەیەنم کە ناکرێ face ی مناڵەکانی ئێوە لەمەودوا ڕەنگە منیش کردوومانە ساڵانی تر ئێمەش کردوومانە بەڵام ئێستا ناکرێت تۆ لە دنیای دەرەوە هیچ کەسێک بۆی نییە هیچ موئەسەسەیەک بۆی نییە face ی مناڵی خەڵک بەکاربێنێ وەکو ڕیکلام ئیشەڵا بتوانین ئەم ساڵەکە ئەو پڕۆژەیە جێبەجێ بکەم.